نرانو بیسرانی مکریان امکاتو همو کاتک تان باش. لستدیوی اجنسی هوالداری مکریان و لشاری سقز گرنگترین هوالکانی کردستانی ایران تان پیشکشکین. سرتاش سردری هوالکان. گیان لدزدانی کریکارک به های روداوی کار لشاری مریوان. خوکوژی هاوڵاتیەک لە شاری بۆکان دەرکرانی کرێکارانی کارخانەیەکی قیرەتاو لە شاری سنا ڕزگاربوونی هاوڵاتیەکی مەحکوم بە ئێدام لە پەتی سێدارا لە شاری پاوا بێکاربوونی ژمارەیەک لە کرێکارانی یەکەکانی شیرینسازی پێتڕۆشیمی ئیلام کرێکارێکی خەڵکی مەریوان بەهۆی ڕووداوی کار گیانی لەدەزا بە گوێرەی راپۆرتی گەیشتوو ئاژانسی هەواڵدەری موکریان ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 21 بەفرەمبار کرێکارێک بە ناوی ئەبوبەکر یەعقوبی خەڵکی ئاوایی بێسارانی سەربەشاری مەریوان بەهۆی تەزووی کارەبا گیانی لەدەزا هەر بە پێم هەواڵە ناوبراو لە کارگەی ئیستەکی مەریوان لە کاتی کارکردن تووشی کارەبا گرتووی بووە شیاوی باسە ئەبوبەکری یەعقوبی پاشە و ڕووداوە ڕەوانەی نەخۆشخانەی شاری سنەکرا بوو بەڵام بەهۆی قورسی برینەکانیەوە چووبووە بێهۆشی درێژخایەن و دواتر گیانی لەدەستدا بوو گەنجێکی بۆکانی هەوڵی خۆکوژیدا و گیانی لەدەستدا بە گوێرەی راپۆرتی گەیشتوو بە هەواڵنێری موکریان لە شاری بۆکان شەوی هەینی ڕێکەوتی 19 بەفرەمبار گەنجێکی تەمەن 35 ساڵی خەڵکی شاری بۆکان کۆتایی بە ژیانی خۆی هێنا هەر بە پێم هەواڵە ناوبرە و خێزاندار و خاوەن یەک منداڵە تا کاتی بڵاوبوونەوەی ئەم هەواڵە لە هۆکار یا هۆکارگەری خۆکوژی ناوبرە و هیچ هەواڵێک بە شێوەی فەرمی لە هەواڵدەریەکانەوە بڵاو نەبووەتەوە کرێکارانی کارخانەیەکی قیرەتاو لە شاری سنا لەسەر کارەکانیان لابرن بەپێی هەواڵی سەرچاوە فەرمیەکان ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 17 بەفرەمبار کرێکارانی شرکەتی تەعاونی 163 کارخانەی قیرەتاوی شاری سنا بەهۆی نەبوونی کار و کێشەگەلی ماڵی لەسەر کارەکانیان لابرن جێگەی باسە زۆربەی ئەم کرێکارانە دەبوو 25 ساڵە لەم کۆمپانیایە پیشەوەرن و سەرۆکی کۆمپانیاکە ئەم کرێکارانەی ناردووەتە ئیدارەی بیمە بۆ قەرەبوو بەم شێوەیە بڕێکی کەم لە داهاتی ئەم ساڵانەی خۆیان وەردەگرنەوە و بەم هۆیە کرێکارانی ئەم کۆمپانیایە ناڕەزایەتی خۆیان دەربڕیوە و داواکارن کە بگەڕێنەوە سەر کارەکانیان هاوڵاتیەکی پاوەیی لە ئێدام ڕزگاری بوو بە گوێرەی هەواڵە بڵاوکراوەکان بنکراوێکی خەڵکی پاوە کە بە تاوانی کوشتنی بانقەست سزای لە سێدارەدانی بەسەردا سەپێنرابوو دوای لێخۆشبوونی بنەماڵەی کوژراوەکە لە ئێدام ڕزگاری بوو جێگەی باسە ئەم کەسە دوو ساڵ لەمەو پێش بەهۆی شەڕێک لە گوندی نۆسمەی سەربەشاری پاوە هاوڵاتیەکی کوشتبوو بوو ژمارەیەک لە کرێکارانی یەکەکانی شیرینسازی پێتڕۆشیمی ئیلام بێکار بوون بە گوێرەی هەواڵە بڵاوکراوەکان 60 کرێکار کە بە شێوەی گرێبەست لە یەکەکانی شیرینسازی پێتڕۆشیمی ئیلام خەریکی کاربوون لەسەر کارەکانیان دەرکران شیاوی باسە ئەم کرێکارانە ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 21 بەفرەمبار کۆبوونەوەیەکی ناڕەزایەتیان بە مەبەستی گەڕانەوە بۆ سەر کارەکانیان لە بەردەم پارێزگاری ئیلام بەڕێوە بردووە بەردەوام بۆ هەواڵی نوێ و زانیاری زیاتر بینەر و بیسەری موکریان بن سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون